جا ئەگەر کەسێکت بینی گلەیی لەوە ئەکرد ئەیوت من ڕزقم کورتە، ئەیوت کارەکانم بێ بەرەکەتە، یان ئەیوت لە ماڵا لە ناو خاوخێزانما کێشەمان هەیە لەگەڵ مناڵەکانما لەگەڵ خێزانەکەما و هاوسەرەکەما، تۆ پێی بڵێ چەنیە پەیوەندیتان لەگەڵ ناوی خوایە باشە، یەکسەر پێی بڵێ چەنیەک ناوی خوا لە ماڵتانا ئەوترێ و دووبارە ئەبێتەوە، دڵنیابن کێشەکە لەوەیایە، دڵنیابن مەشاکلەکان لەوەیایە کە ناوی خوا و زکری خوا لە ماڵەکەیا کەمە. لەوانەیە زۆر جار ئێمە لە کاتی قسەکردنا و لە کاتی باسکردنمانا کاتێ وا ئەڵێن کابرا ئەڵێ وەڵی مامۆستا بەردەوام تەلەفیزیۆنەکەمان هاوە بان قورئانۆ. من باس تەلەفیزۆنەکە ناکەم باسی زمانی خۆتان ئەکەم. تەلەفیزۆن بۆ خۆی یەکێکی تر زکری تیا ئەکا. ڕاستە لە ماڵەکەی تۆیا ئەوترێتەوە بەڵام دڵنیابە لە ماڵەکەی تۆیا ئەو تەلەفیزۆنە کە قورئان ئەڵێتەوە زۆر جار گوناحبارە من لە جیاتی ئەوەی خێرتان دەست کەوێ چونکە گوێی لێ ناگرن. گوێی لێ ناگرن هەر بەس لە ماڵە قورئانەکە ئەڵێتەوە ئەوە گوناحبارتەکە. خوای تعالی لە قورئانی پیرۆزە ئەفەرمێ فإذا قرئ القرآن ئەگەر قورئان خوێنرا فاستمعوا له وأنصتوا گوێی بۆ بگرن و دڵتان بخەنە لای. ئێ تۆ وای؟ نەوەڵا وانی. کەوابوو ئەوەی کە لە ماڵە ئەوترێتەوە ئەوە زکری خوا نییە. ڕێزم هەیە بۆ ئەو مامۆستایانەی کە ڕوقیە بۆ خەڵکەکەن ئەڵێ بڕۆ گوێ لە قورئان بگرە کاتێک ئەڵێ گوێی لێ بگرە ئەبێ بۆی ڕوون کاتەوە کە ئەبێ گوێی لێ بگری و دڵت بخەیتە لای ئەگینا ئەو قورئانەی کە لە ماڵا لێ ئەدرێ لە تەلەفزیۆنەکان هیچ سوودێکی نابێت گوناحباریش یەکە. بۆیە ئەبێ ئاگامان لە خۆمان بێ کاتێک کە کەسێک گلەیی ئەکا ئەڵێ مناڵەکانم گومڕایە، مناڵەکانم وێڵە، مامۆستا نایەنە سەر ڕێگا، نوێژ ناکەن، هەرچی ئەکەم وەلیان هەر سوودی نییە. وەڵڵاهی بەڕێز تۆ بە ناوی خواوە کارەکانی خۆتت جێبەجێ نەکردووە. یەعنی تۆ حەتتا ئەو دروستبوونانەی سەرجێیانەی کە لەگەڵ خێزانتا ئەنجامی دەی ئەبێ بە ناوی خواوە بێ، وەکو لەو حەدیثە باسی ئەکەین کە ئێستا دێت. بۆیە بەچەی بێ بسم اللە زۆر بووە. بەچکەی بێ بسم اللە هەموو وڵاتی داگیر کردووە. ئەگەر پێت وترا من ئەترسم، ئەترسم لە زەرەر، ئەترسم لە حەسوود، ئەترسم لە چاوپیس، ئەترسم لە فڵان و فڵان و فڵان، ئەترسم لە زاڵم. ئەگەر پێت وترا بەو کەسە بڵێ بە زکری خوا ئەو ترسە ئەڕوێتەوە، بە زکری خوا ئەمانت بۆ دروست ئەبێ، ترس نامێنێ لە دڵتا، زکری خوایە قەڵایە بۆ تۆ، زکری خوایە و بسم اللە یە ئەمان و قەڵایەکە بۆ تۆ.